ڕووباری سیروان بە درێژایی 72 کیلۆمەتر لە نێوان دەربەندیخان بۆ کەلار درێژ دەبێتەوە، لەسەر ئەم ڕووبارە زیاتر لە 54 کارگەی دەرهێنانی چەولمی لێیە، ئەم کارگانە بەردەوام کار دەکەن بۆ دەرهێنانی چەولم، ژینگە و سروشتی ڕووبارەکەیان تێکداوە، ڕێچکەی ڕووبارەکەیان گۆڕیوە و بە هەزاران درەختی سروشتی و خۆڕسکیان لەناو بردووە. ئەم ناوچەیەی کە من لێی وەستاوم ناوچەی گەزەڵانە، تەنها لەم ناوچەیە لە ماوەی پێنج ساڵی ڕابردوودا زیاتر لە 50 هەزار درەختی سروشتی خۆڕسکی لەناو براوە. بۆ زیاتر تێگەیشتن لە ناوەڕۆکی ئەم پرسە ڕاپۆرت دەبینین و پاشان بەدواداچوون دەکەین. لەگەڵمان بن. چەولم لە ڕووبارەکان نابێ دەربهێنرێن، چونکە لم بە تایبەتی سەرچاوەیەکی سروشتی تازە نەکراوە، واتە لە ئەنجامی دەیان ساڵ کۆبۆتەوە و لە کاتی لەدەستدانی بە ئاسانی قەرەبوو ناکرێتەوە. هەر مادەیەک لە ژینگە تازە نەکراو بێت، نابێت بە هیچ شێوەیەک دەستی بۆ ببرێت، بەڵکو دەبێ پارێزگاریی لێ بکرێت. سەرەڕای ئەوەی کە لم یەکێکە لە گرنگترین مادە ڕەقەکانی سەر زەوی و زۆرترین قەبارەی وەرگرتووە لە بەکارهێنان لەلایەن مرۆڤەوە، بەتایبەت وەک پێداویستییەکی سەرەکی لە بیناسازی، لە ڕووی قەبارەی بەکارهێنانەوە لم لە دوای هەوا و ئاو دێت. بە درێژایی چەم و بەتایبەت ڕووبارەکانی ناوچە جیاجیاکانی باشووری کوردستان کارگەی دەرهێنانی چەو و لم بوونی هەیە. کارکردنی بەردەوامی ئەم کارگانە بووە بە هۆکاری تێکدانی سیستمی ئیکۆلۆژی ڕووبارەکان. بە درێژایی ڕووبارەکان چەندین شاخ لە بەرد و چەو و لم دروست کراوە. هەمووی لە ڕێڕەوی ڕووبارەکان دەرهێنراوە. کارگەکان دوور لە چاودێریی ژینگەیی سەرپێچیی زۆریان کردووە و کارێکیان بە ڕووبارەکان کردووە کە ناتوانرێت بگەڕێنرێتەوە بۆ دۆخی ئاسایی و سروشتی. کاریگەرییە خراپەکانی کارگەکانی دەرهێنانی چەو و لم لەسەر ڕووبارەکان. تێکچوونی هاوسەنگیی سیستمی ژینگەیی و هەمەچەشنەیی ڕووبارەکان. گۆڕینی ڕێڕەوی ئاوی ڕووبارەکان. کوالێتی ڕووبارەکان تێک دەدەن و لێڵی دەکەن. زیادبوونی لێڵی ئاوی ڕووبارەکان کاریگەری لەسەر تەندروستی مرۆڤ، خواردنەوە و مەلەکردن، ڕووەک و زیندەوەران دروست دەکات. چونکە لێڵی ڕێگر دەبێت لە تیشکی خۆر کە بگاتە قووڵایی ئاوەکە. ڕێژەی ترشی ئاو زیاد دەکات کە کاریگەری لەسەر تەندروستی مرۆڤ دروست دەکات. زیادبوونی لێڵی ئاوەکە دەبێتە هۆی کەمبوونەوەی ڕێژەی ئۆکسجینی تواوە، ئەمەش کاریگەری لەسەر زیندەوەرانی ناو ئاوەکە دەبێت کە پێویستیان بە ڕێژەیەکی باش هەیە لە ئۆکسجینی تواوە. لەناوبردنی زیندەوەران بەهۆی دروستکردنی گۆماو بە بەردەوامی و دواتر وشککردنیان. میتاڵەکانی ناو ئاوی ڕووبارەکە دەلکێن بە دەنکۆڵەی لمەکانەوە، بۆیە کاتێک لم لە نێو ئاوەکە دەردەهێنرێت، میتاڵەکان بەردەدرێنە ناو ئاوەکە، ئەمەش هۆکارێکە بۆ پیسبوونی ئاو. کۆچکردن و لەناوبردنی زیندەوەران بەتایبەت جۆرە دەگمەنەکان، ئەمەش کاریگەری لەسەر سامانی ماسی دەبێت. کۆچکردنی باڵندەکان بەتایبەتی ئەو جۆرانەی کە سوڕی ژیانیان لەسەر ڕووبارەکان دەبەنە سەر. لەناوبردنی ڕووەک و درەخت و دارستانی لێواری ڕووبارەکان، لە کاتێکدا بوونی ئەو درەخت و ڕووەکانە هۆکارێکن بۆ کەمکردنەوەی ڕێژەی پیسبوونی ئاوی ڕووبارەکان کە وەکو مادەی پاکەرەوە کار دەکەن. کارگەکان بە بەردەوامی کار لەسەر قووڵترکردنی ڕووبارەکە دەکەن، دروستکردنی شاخە جەلموودەکان بەڵگەیەکی ئاشکران. ئەمەش ئایندەی ئاو و ئاوی ژێر زەوی دەخاتە مەترسییەوە، چونکە ڕووبارەکان سەرچاوەی سەرەکی ڕاگرتنی ئاستی ئاوی ژێر زەوین، بەڵام کاتێ ڕێڕەوی ڕووبارەکان قووڵ دەبێتەوە، ئاوی ژێر زەوی دادەبەزێت و بەرەو ڕێڕەوی ڕووبارەکە دەچێت. ئەم حاڵەتە لە ڕووی زانستییەوە پێی دەڵێن ڕەوتی پێچەوانە. واتە ئاوی ژێر زەوی پێچەوانە دەبێتەوە بەرەو ڕێڕەوی ڕووبارەکە. قوڵترکردنی ڕووبارەکان ڕێگری دەکات لە چوونی ئاو بۆ ناوچەکانی خوارووی ڕووبارەکان بەهۆی دابەزینی ئاستی پێویست و نۆرماڵی ڕووبارەکانەوە. ئەمە کێشەی کەمئاوی بۆ ناوچەکانی خوارووی ڕووبارەکە دروست دەکات، بەتایبەتی لە ئایندەیەکی نزیکدا کە ئاوی ڕووباری سیروان بە ڕێژەی 70% دادەبەزێت بەهۆی پڕۆژە ئاودێرییەکانی ئێرانەوە. سەرجەم کارگەکان بە مۆڵەتی فەرمی فەرمانگە حکومییە پەیوەندیدارەکان کاردەکەن، بەبێ ڕەچاوکردنی لایەنی زانستی ژینگە و هەڵسەنگاندنی کاریگەریی ژینگەییان بۆ ناکرێت لەلایەن فەرمانگەی ژینگەوە، کە کاری سەرەکی ئەم فەرمانگەیە لایەنە خراپەکانی پڕۆژەکان و کاریگەریان لەسەر ژینگە و تەندروستی مرۆڤ بخاتەڕوو پێش پێدانی مۆڵەت بە کارگەکان. یەکێکی تر لە کێشە گەورەکان نەبوونی یاسایەکی تایبەتە بە پاراستنی ڕێڕەوە ئاوییەکان، کە وایکردووە بارودۆخی ڕێڕەوە ئاوییەکان بگاتە ئاستێکی مەترسیداری ژینگەیی. لەسەر ڕووباری سیروانین لەو شوێنەی کە کارگەکانی دەرهێنانی چەولم کار ئەکەن بە بەردەوامی بۆ دەرهێنانی چەولم لەم شوێنەی کە لێی وەستاوین پێشتر کارگە ئیشی کردووە و لە بەشی پێشەوەشمان بە هەمان شێوە کارگە ئیش ئەکات ئەمەوێ لەگەڵ میوانەکەم بەڕێز مامۆسا عەبدولموتەلیب ڕەفعەت مامۆسای زانکۆ و پسپۆڕ لە بەڕێوەبردنی سەرچاوە ئاویەکان گفتوگۆ بکەم و بزانین ئەو کارگانەی کە لەم شوێنە ئیشیان کردووە و ئێستاش کە بە شێوەی بەردەوام ئیشەکەن چ زیانێک بە ژینگە و بە ڕووباری سیروان ئەگەیەنن. دکتۆر گیان ڕۆژت باش. زۆر سپاس بەخێر بێنی. دکتۆر گیان ئەگەر پێمان بڵێی ئەم کارگانەی دەرهێنانی چەولم لەسەر ڕووباری سیروان چ زیانێکیان بە ڕووبارەکە گەیاندووە؟ بەڵێ دیارە ئەم کارگانە ئیش لەسەر دەرهێنانی چەولم ئەکەن و خۆتان ئاگادارن کە چەولم مادەیەکی سروشتی گرنگە و مرۆڤ زۆر پێویستی پێیەتی کە لە ڕووی قەبارەی بەکارهێنانەوە دوای ئاو و هەوا ئەتێ بۆ مرۆڤ بۆیە مرۆڤ پێویستی بەو مادەتانە بەڵام بەداخەوە ئەم کارگانەی کە دروست دەکرێن یان دامەزرێن هیچ هەڵسەنگاندنێکی کاریگەری ژینگەیی بۆی ناکرێت لایەن لایەنە پەیوەنددارەکانەوە بە تایبەتی لە ڕووی ژینگەیەوە و کاریگەری زۆر خراپی لەسەر ژینگەی ناوچەکە دروست کردو لەسەر ڕووبارەکان یان وەکو خۆتان ئەیبینن ئەم ئەم کارگانە کار لەسەر ئەوەکەن کە گۆماو دروستەکەن ماوەی جارێک گۆماو دروستەکەن و گۆماوەکان جێ ئەهێڵن ئەمانە کاریگەری لەسەر زیندەوەرانی ناو ڕووبارەکە هەیە و ئەبێتە هۆی لە ناوچوونیان یان ئەبێتە هۆی ئەوەی کە کۆچ بکەن بۆ شوێنی تر. طبعا کاریگەری تری هەیە یەکێک لەو کاریگەریەکانە کاریگەریانی تر ئەوەتانە کە ڕێڕەوی ڕووبارەکە بەردەوامی ئەگۆڕن بە کەیفی خۆیان ینی بۆ نمونە ئەگەر ئەمڕۆ ئێمە گەر سەیری ڕێڕەوی ڕووبارەکە بکەین نزیکە لە خۆمانەوە بەڵام ئەگەر چەند ڕۆژێکی تر بینەوە سەیرەکەین ڕێڕەوی ڕووبارەکەیان گواستەوە بۆ شوێنێکی تر ئەمە کاریگەری زۆر خراپ دروستەکا لەسەر زیندەوەران هەروەها لەسەر تەندروستی مرۆڤ لەبەر ئەوەی بە بەردەوامی کار لەسەر زیاتر ڵێڵبوونی ئاوەکە ئەکەن طبعا ئەگەر ئاوەکە ڵێڵ بێت ئەوە کاریگەری لەسەر تەندروستی مرۆڤ دروستەکە لەبەر ئەوەی ئەبێتە هۆی توشبوون بە نەخۆشیەکانی گورچیلە بەداخەوە حکوومەت هیچ کاریگەرێکی لەسەریان نییە و بەویستی خۆیان ڕێڕەوی ڕووبارەکە ئەگۆڕن و جگە لەوەیشە طبعا کاتی ڵێڵی ئاوەکە زیادە بێت ئەبێتە هۆی ئەوەی کە ڕێژەی ئۆکسجینی تواو لە ناو ئاوەکە دابەزیە و کاریگەری زۆر خراپی ئەبێ لەسەر زیندەوەرانی ناو ئاوەکە. دکتۆر چ کاریگەریەک لەسەر ئاوی ژێر زەوی دروست دەکات؟ تەبعەن یەکێک لەو کارانەی کە ئەم کارگانە ئەیکەن ئەوەتانەیە کە بەردەوامی قوور ئیش لەسەر قوڵترکردنی ڕووبارەکە ئەکەن یعنی ئەگەر بیبینن جەلمودیە زۆر زۆریان کۆ کردێتەوە شاخیان دروست کردووە تەبعەن لە ڕێڕەوی ڕووبارەکە دەریەکەن ئەیخەنە شوێنێکەوە بەداخەوە نایگەڕێنەوە بۆ شوێنی تایبەتی خۆی ئەمەش وای کردووە کە ڕێڕەوی ڕووبارەکە زیاتر قوڵ بێتەوە تەبعەن ئەمە ئایندەی ئاو لە ئاوی ژێر زەوی لەم ناوچەیە ئەخاتە مەترسیەوە لەبەر ئەوەی ڕووبارەکان خۆی لە ئەساسا. سەرچاوەیەکن بۆ ڕاگرتنی ئاوی ژێر زەوی لە ناوچەکانە بەڵام بەداخەوە ئەگەر زیاتر ئیش لەسەر قوڵترکردنی ڕووبارەکە بکەن ئەوە جەرەیان عەکسی دروستە بێ یان reverse flow ی پێڵێن کە ئەبێتە هۆی ئەوەی ئاوی ژێر زەوی لەو ناوچانەوە بێتە ناو ڕووبارەکەوە بۆیە ئەمە کاریگەری زۆر خراپی ئەبێ و ئایندەیەکی زۆر مەترسیدارمان بۆ دروست دەکات. ئەتوانی بڵێی مەترسی لەسەر ئاوی ژێر زەوی بەتەئکید مەترسییەکی زۆر گەورەی هەیە لەسەر ئاوی ژێر زەوی و نەوەی داهاتوو ئەکەونە مەترسیەوە. دکتۆر جیا لە ئاوی ژێر زەوی و جیا لە ڕووبارەکە لە کۆمەڵێک ناوچەی زۆر درەختی سروشتی لێیە کە بە شێوەی خۆڕسکی دروست بوون ئەم درەختانە بەشێکی زۆر لەم درەختانەش لە ناوەچن ئایا ئەو ئەو مەزەندە بەڵێ کرێ بە چەندێک؟ بەداخەوە ئەوە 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 پرسیارێکی زۆر زۆر گرنگە یعنی خۆتان ئەزانن لە لێواری ڕووبارەکان بە تایبەتی ئەبێ سەوزایی هەبێت چونکە ئەو سەوزاییە ئیش لەسەر bioremediation ەکە واتە ئەو پیسیەی کە ها لە ناو ئاوی ڕووبارەکەیە هەڵی ئەمژێت ئەمە ئەمە پێڵێن bioremediation واتە ڕێژەی پیسی لەناو ئاوەکە کەمەکاتەوە بەداخەوە ئەوان تەنانەت دەستیان بردووە بۆ ئەو دار و درەختانە بۆ ئەوەی لەناوی بن تەبعەن ئەمە کاریگەری زۆر خراپی ئەبێ ئەبێتە هۆی ئەوەی کە ڕێژەی heavy metal ەکان میتاڵە قورسەکان لەناو ڕووبارەکەیا زیاتر بێ و کاریگەری لەسەر تەندروستی مرۆڤ و لەسەر زیندەوەران زیاتر ئەبێت. دکتۆر لە هەندێک وڵاتیش یانی هەر ڕێگە پێنەدراوە لەسەر هیچ سەرچاوەیەکی ئاوی ئیش کەن ئەبێ سوود لە قیر و لە کۆمەڵێک مادەی تر وەربگرن بۆ بەتەئکید وردکردنی و بۆ بەتەئکید ئەبێ کەرەستە ئەبێ سەرچاوەی بیناسازیەکان. تری هەیە بەڵام بەداخەوە لە کوردستانا ئێمە ئەو ئەو تەتەور و ئەو پێشکەوتنمانە نییە بۆیە دەست ئەبەن بۆ ڕووبارەکان ئەگینا لە وڵاتە پێشکەوتووەکانا نابێ بە هیچ شێوەیەک دەست ببرێت بۆ سەرچاوە سروشتیەکانی ناو ڕووبارەکان. دیارە ڕووباری سیروان یانی کۆمەڵێک ناوچە سوودی لێ وەرەگرن یانی دانیشتوان سوودی لێ وەرەگرن بۆ ئاو خواردنەوە ئایا کارکردنی ئەم بەردەوامی ئەم کارگانی دەرێنانی چەولم چ کاریگەریەک لەسەر پیسبوونی ئاوەکە دروست ئەکات؟ بەڵێ وەکو پێشتر ئاماژەم پێی کرد تەبعەن ئەم کارگانە ئیش لەسەر زیاتر قوڵتربوونی ڕێڕەوی ڕووبارەکە ئەکەن تەبعەن ئەمە کاریگەری لەسەر ناوچەکانی خوارووی کەلار ئەبێت چونکە ئاو وەکو پێویست ناگا پێیان، بەتایبەتی دوای ئەوەی کە ئێمە تووشی قەیران ئەبین لە داهاتووە، لەبەرئەوەی خۆتان ئەزانن پرۆژەیەکی زۆر لەسەر ڕووباری سیروان دروست کراوە و ئەمە کاریگەری لەسەر ئەوە دروست ئەکات کە ڕێژەی ئاوی ڕووبارەکە نزیکەی 70% دابەزێ و لە ئایندەیا ئاوێکی کەمتر ئەچێتە ناوچەکانی خوارەوە، بۆیە ئەمە کێشەمان بۆ دروست ئەکات لەگەڵ ناوچەکانی خوارووی کەلار و ناوڕاستی عێراق، لەبەرئەوەی ئەوانیش پێویستیان بە ئاوە بێت، بۆیە ئەمە یەکێکە لە مەترسییەکان کە ڕەنگە لە داهاتوویەکی نزیکا ڕووبەڕوومان ببێتەوە. هەروەها کارکردنی بەردەوامی ئەم کارگانە کاریگەری لەسەر quality ئاوەکە دروست کردووە طبعا ئێمە توێژینەوە ئەنجام داوە و کاریگەری زۆر خراپی هەیە لەسەر quality ئاوەکە طبعا ئەو ئاوە لەبەر ئەوەی ڕێژەی ڵێڵی بە بەردەوامی بەرزە بێتەوە یعنی جارێکیان ئێمە هاتین نمونەمان وەرگرت باوەڕتان هەبێ ئەبێت turbidity ڵێڵی ئاوەکە پێنج بێت بەڵام بەداخەوە 99 ئەخوێندەوە کە ئەمە ڕێژەیەکی زۆر بەرزە طبعا ئەم ئاوە ئەبێ پاڵاوگەکان پاکی بکەنەوە لە ئەحوازی precipitation ە پێڵێن بەڵام بەداخەوە ماوەیەکی زۆری ئەوێ بۆ ئەوەی ئەو مادانە کە لە ناو ئاوەکەیە وەکو ڵێڵی زیادیان کردووە ئەبێ داببەزێت لە ناو ئەو حەوزانە بەداخەوە ئەو ماوەیەکی زۆری پێویستە بۆیە پاڵاوگەکان ناتوان وەکو پێویست ئەو ئاوە خاوێن بکەنەوە بۆیە ئەیدەنە هاوڵاتیان ئەمیش کاریگەری لەسەر تەندروستی مرۆڤ دروستەکە بە تایبەتی ئەبێتە هۆی توشبوونیان بە نەخۆشیەکانی گورچیلە و نەخۆشیەکانی گەدە. یانی وەک ئەوەی کە ئاماژەت پێکرد جیا لەوەی کە کاریگەری خراپ لەسەر پیسبوونی ئاوەکە و تەندروستی هاوڵاتیش دروست دەکات بەتەئکید. هاوکات کاریگەری لەسەر کەمبوونی ئاویش دروست دەکات لە کاتێکا ئێمە داهاتووی ئاو لە باشووری کوردستان و تەنانەت عێراقیش یانی ڕووبەڕووی مەترسی ئەبێتەوە لە داهاتوویەکی نزیکا. بەتەئکید ئێمە ڕووبەڕووی مەترسییەکی زۆر گەورە ئەبینەوە بە تایبەتی بەهۆی ئەو پرۆژانەی کە ئێران دروستی کردووە، بۆیە ئەم کارگانەیش ئەبێ لە ئێستاوە ڕێکبخرێن پێش ئەوەی ئێمە تووشی ئەو قەیرانە گەورە بین. لە فەترەکانی ڕابردوو کەمپین ڕاگەیەنرا بۆ پاراستنی ڕووباری سیروان و بۆ چارەسەرکردنی ئەم کێشەی ئەم کارگانە و بەشێکی لەو کارگانە ڕاوەستان لەبەرەوەی کە دەستدرێژیان کردە سەر ژینگەیان ڕایان گرتن لەلایەن حکومەتەوە بەڵام وەکە بینین بەشێک لەو کارگانە ئیشەکەن وەکو کە خۆشت دەیبینی قسە لەسەرم لایەنە چییە؟ بەڵێ یان بڕیارەکان دەنا دەدرێن و جێبەجێ ناکرێن. بەڵێ تەبعەن لە ماوەی ڕابردووە کەمپینێکمان ڕاگەیاند بۆ ئەوەی ڕێڕەوی ڕووباری سیروان ڕێک بخرێتەوە و سیمای خۆی بۆ بگەڕێتەوە و کۆمەڵێک لە کارگەکان تەبعەن لە کار کەوتن بەهۆی ئەو ئەو کەمپینەوە و حکوومەت هاتە سەر خەت و بە تایبەتی ئیدارەی گەرمیان هەندێ بڕیاریان دا بەڵام بەداخەوە بڕیارەکان زۆربەی جێبەجێ نەکراوە چونکە ئەبێ هەر کارگەیەک و سنوورێکی بۆ دیاری بکرێت و تەنها لەو سنوورەیە ئیش بکە بەداخەوە ئیساکە ئیبینن خۆتان بڕیارەکانی تر چی بوون یعنی جگە لەو یەکێک لەو بڕیارانە ئەوەتانێ تەجاوز نەکەن و بە شێوەیەکی زانستی ئیش بکەن و حکوومەت خۆی متابعیان بۆ لە ناوچێکا ئیشکەن کە درەختی تیاابێ. نا نا بۆیە بۆیان نییە بە هیچ شێوەیەک لە ناوچەیەکە ئیش بکەن کە درەختی تیاابێ بەڵام بەداخەوە خۆتان ئەیبینن بەو شێوە ئیشەکەن ئیساکە و تەجاوزێکی زۆر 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 زەخمیان کردوتە سەر ڕێڕەوی ڕووباری سیروان و بەردەوامی تەجاوز دەکەن بەداخەوە حکوومەت تا ئیساکە هیچ متابعەیەکی نییە و نهاتیەتە سەر خەت ئێمە ئەوەی بینیمانەوەکان یان ئەو زیانانی کەوانی گەێن ناهی جۆرە قەرەبوویەکە یاخود ئەو قەرەبووە کرێتەوە یان تەنها بەس بڕیارە؟ لە ڕووی چیەوە مەبەست؟ قەرەبووکردنەوەی مەسەن لە ناوبردنی ئەو درەختە درەختانی کە لەسەر ڕووبارەکە بەداخەوە لە ڕووی یاسایەوە بۆ قەرەبووکردنەوە ئەسڵەن ئەو شتانەی کە دانراوە هیچ نییە بۆ خاوەن کارگەکان یعنی بۆ نمونە 10000 و 100000 و ئەو شتانە گرنگ نییە بەلایەنەوە زیانانە ناکاتەوە زیان تەعویز ناکرێتەوە بە هیچ شێوەیەک چونکە ئەم سەرچاوە وەکو باسمان کرد سەرچاوەیەکی تازە نەکراوە تەعویز نابێتەوە بە ئاسانی پێویستمان بە سەدان ساڵە بۆ ئەوەی بگەڕێتەوە وەکو پێشووی خۆی. دکتۆر چ ڕێگە چارەسەرێکی گونجاو هەیە بۆ ڕێگریکردن لەم دەستدرێژیانەی کە کرێتە سەر ئەم ڕووبارە و لەسەر ئەو درەختانە؟ بەڵێ خۆی پێویستە پابند بکرێن بە یاساکانەوە یەکێک لەو لەو کێشانەی کە لە ها لە هەرێمی کوردستانە ئەوەتانەیە کە ئێمە یاسایەکمان نییە بۆ ڕێکخستنی سەرچاوەکانی ئاو بەداخەوە ئەبێ ئیش لەسەر ئەوە بکرێت ئەبێت خاوەن کارگەکان پابند بکرێن بە جێبەجێکردنی ڕێنمایەکان و ئەبێ لایەنی پەیوەنددارەکان متابعیان بکەن بۆ ئەوەی تەجاوز نەکەنە سەر سەرچاوەکانی ئاوە، ئەوە یەکێکە لە کێشەکان، کێشەیەکی تر ئەوەتانەیە توانین چارەسەری بکەین بۆ ئەوەی ئەم کارگانە نەقڵ بکەین لە ناو ڕووباری ڕێڕەوی ڕووبارەکەوە بیان گوازینەوە بۆ ڕووبارە وەرزیەکان بۆ ئەوەی ئیش لەوێ بکەن بەڵام بەداخەوە ئەوان ڕووبارە وەرزیەکانیان بەدڵ نییە لەبەرئەوەی ڕووبارە وەرزیەکان بە بەردەوامی ئاوی لێ نییە چونکە ئاو ئیشیان ئاسانترەکاتەوە بۆیە پابند نابن بەو ڕێکارانە وەک چارەسەرێکی تر ئەوەتانی ئەو جەلمودانەی کە کۆیان کردوێتەوە لەو ناوچانە ئەبێ بیگەڕێنەوە ناو ڕووبارەکە یان کەسارە دروست بکەن بیگەڕێنەوە ناو ڕووبارەکە بۆ ئەوەی ڕووبارەکە لەمە زیاتر تووشی گرفت نەبێت چونکە ئێمە پێشتر ئاماژەم پێی کرد ئەم مادە کە دەرەهێنرێ مادەیەکی سروشتی تازە نەکراوە واتە بە ئاسانی تەعویز ناکرێتەوە بۆیە ئێمە ئەبێ لە ئیساکەوە هەوڵ بدەین ئەو جەلمودانە کە دەرهێنراون بگەڕێنەوە ناو ڕووبارەکە و سروشتی ڕووبارەکە بۆ چەند ساڵی داهاتوو ئینشاڵا چاک بێتەوە. دکتۆر بەردەوامی کارکردنی ئەم کارگانە یانی چی مەترسیەک لەسەر داهاتووی ڕووبارەکە و لەسەر داهاتووی ژینگە دروست دەکات. خۆی وەکو ئەیبینن سیمای ڕووبارەکە تێکچووە بەداخەوە یانی من پێم وایە ئەبێ ئەبێ ڕووبار شوێنێک بێ بۆ گەشت و گوزار ئەبێ شوێنێک بێ بۆ بۆ دڵکراوەی مرۆڤ بەڵام بەداخەوە ئیساکە وەکو خۆتان ئەیبینن ڕووبارەکە وەکو سەربازگەی لێ هاتووە سروشتی ڕووبارەکە تێکچووە زیندەوەران لە ناو ڕووبارەکەیا کۆچ ئەکەن و کاریگەری لەسەر تەندروستی مرۆڤ دروست کردووە بەداخەوە ئەمانە هەر هەموو ئەم کێشانە بووەتە هۆی ئەوەی کە ڕێژەیەکی زۆر لە خەڵک ڕوو لە ڕووبارەکە بکا و ئەم ئەمە مەترسییەکی زۆر گەورە لەسەر ڕووبارەکەیش دروست ئەکا لە ئایندەیا. پەیامت بۆ حکومەت چییە؟ پێویستە حکومەت چی بکا؟ پێویستە حکومەت کار لەسەرەوە بکا کارگەکان ڕێک بخاتەوە، ژمارەیان کەمتر بکاتەوە، ئیش لەسەر ئەوە بکات یاسایەک دەربچێت بۆ پاراستنی ڕێڕەوە ئاویەکان و سەرچاوە ئاویەکان لە کوردستانە کە ئەمە گرنگترین شتە و پێویستە حکوومەت کارئاسانی بۆ ئەم کارگانە بکە بۆ ئەوەی ئەم لەم شوێنە بگوازێنەوە بۆ شوێنێکی تر لە وڵاتە پێشکەوتوەکانە ئیش لەسەرەوەکەن کە ئەم کارگانە لەسەر بەنداوەکان دانرێن چونکە خۆتە زانی بەنداوەکان قڕولیتە کۆکەنەوە چەولم کۆکەنەوە بۆیە باشتر وایە ئەو چەولمە لە ناو لە ناو بەنداوەکان دەربهێنرێن و زیانی کەمتر ئەبێ لەسەر بەنداوەکان. دەست خۆش بێ دکتۆر زۆر زۆر سپاس ئەمڕۆ ماندوومان کردی. ماندوو بوون. لەبەردەم بەڕێوبەرایەتی نەوت و کانزاکانی گەرمیانین، ئەمانەوێت چاومان بە بەڕێوبەری ئێرە بکەوێت بۆی بزانین کە بە چ مەرجێک مۆڵەت بە کارگەکانی دەرهێنانی چەولم ئەدەن لەسەر ڕووباری سیروان و چیان کردووە بۆ ڕێگریکردن لەو دەستدرێژیانەی کە ئەکرێتە سەر ڕووبەرە سەوزایەکان و سەر ڕووبارەکە. لەگەڵمان بن. کاک ئەدگار ڕۆژت باش دیارە ژمارەیەکی بەرچاو کە با بڵێین کارگەی دەرهێنانی چەولم لەسەر ڕووباری سیروان هەیە بەشێک لەم کارگانە جیا لەوەی کە ڕێڕەوی ئاوەکەیان گۆڕی و هاوکات بەشێکی زۆر لە درەختیشیان لەناو بردووە ئێوە مەرجتان چییە بۆ پێدانی مۆڵەت بەو کەسانەی کە با بڵێین کارگە دابمەزرێن لەو شوێنە؟ بەڵێ، بەپێی یاسای ڕێکخستنی وەبەرهێنانی کانزایی ژمارە 91 ساڵی 1988 هەر هاوڵاتیەک بیەوێت وەبەرهێنان بکات لە چەولمدا چەند ڕێکارێک هەیە. پێویستە سەرەتا لە یەکەی کارگێڕی ئەو سنوورەی کە ئەکەوێتە سنووری کارکردنیانەوە، واتە بەپێی قەزا یاخود ناحیە داواکاریەک پێشکەش ئەکات کە تێدا داوا دەکات بڕی ئەوەندە دۆنم بۆ ماوەی ئەوەندە ساڵ بەرهەمهێنانی تێدا دەکات، دواتر ئەو داواکاریە ئاراستەی ئیدارەی گەرمیان دەکرێت، لە ئیدارەی گەرمیانەوە ئەو داواکاریە ئاراستەی چەند لایەنێکی پەیوەندیدار دەکرێت، یەک لەو دایرانە بەڕێوەبەرایەتی نەوت و کانزاکانی گەرمیان وەکو دایرەی ئێمە، دوو فەرمانگەی ژینگەی گەرمیان لەگەڵ بەڕێوەبەرایەتی ڕێگاوبانی گەرمیان، دارستان و پاوانی گەرمیان، لەگەڵ یەکەی کارگێری سنوورەکە هەر لایەنێکی تر ئەگەر پێویست کا بۆ نمونە ئەگەر هەست بکرێت لەو شوێنە ئاسەوارێکی بۆ بەڕێوەبەرایەتی شوێنەواری گەرمیان شەکرێت ئێمە بۆی ڕۆتینات کەم بکەینەوە چیمان کردووە دوای ئەوەی کە داواکاریی لە دەرەگەمان دێتە بەڕێوەبەرایەتی ئێمە یەکسەر ئێمە چین کەشفی سەرەتایی بۆ ئەکەین کەشفی سەرەتایی بەپێی یاسای ڕێکخستنی وەبەرهێنانی کانزایی پێک دێت لە لیژنەیەکی چوار کەسی کە سەرۆکی لیژنەکە سەرۆکی یەکەی کارگێری یاخود نوێنەرەکەی دەبێت لەگەڵ نوێنەری یاخود ڕووپێوی کشتوکاڵی سنوورەکە لەگەڵ بەڕێوەبەرایەتی نەوت و کانزاکانی گەرمیان لەگەڵ نوێنەری ئیدارەی گەرمیاندا بەپێی ئەو دۆنمەی کە داوای کردووە و ڕووبەرەکەی دیاریەکرێت نقطەی GPS وەرەگیرێت دواتر ئەو نقطەیە ئێمە نێرینەوە بۆ ئیدارەی گەرمیان ئینجا ڕەئی لایەنەکان وەرەگیرێت بۆی شوێنەکەیان لە بەدەست بێت لەسەر ئەساسی ئەوە ڕابدەن ئیدارەی گەرمیان دووبارە نێرێتەوە بۆ ڕێگاوبان بۆ فەرمانگەی ژینگە بۆ دارستان و پاوان کەواتە ئەو لایەنانەی کە پەیوەندیدارن ئەو شوێنەی کە دیاری کراوە ئەگەر گرفتی ژینگەی دروست بکات لە شوێنێک بێت کە سەوزایی زۆر زۆر نزیکی بێت دار و درەخت نزیکی بێت لەگەڵ دارستان و پاوان ئەمە بێ لاری نەبوونی ئەدەنیە ئەگەر هیچ گرفتێک نیە بە دارستان پاوان لاری نییە لەسەرەوەی کە نوێی بکاتەوە بۆ مەسی پاراستنی لێڵی ئاوەکە ئێمە نووسراوە کرێت بۆ بەڕێوەبەرایەتی ئاوی دەوروبەری گرمە یاخود ئاوی کەلار بەپێی ئەو سنوورەی کە کەوێتە شوێنێک ئەوان لیژنەی تایبەتمەندیان ئەچنە سنوورەکە ئەگەر کاریگەری نەبێت لەسەر لێڵبوونی سەرچاوەی ئاوەکانیان ئەوانیش ڕەزامەندی دەرەبڕن دواتریش ڕێگاوبان کە دوو مەرجی هەیە پێویستە کات یەک کیلومتر لە ڕێگای سەرەکیەوە دوور بێت لەگەڵ یەک کیلومتر و نیوە تا 1500 متر لە پردەوە دوور بێت ئەوانش ئەگەر هیچ گرفتێک نەبێت ڕازیە بن لەسەری ئەگەر شوێنوار گرفتی نەبێت ڕازیە بن لەسەری فەرمانگەی ژینگەی گەرمیانیش نقطەکانی بۆ نێردرێت خوانیش لیژنەیان هەیە سەردان یەکن کەواتە تاوەکو هەموو ئەم لایەنانە ڕازی نەبن لەسەری مۆڵەتی کان مۆڵەت بە هیچ کانێک نادرێت دوای ڕەزامەندی هەموویان دێتەوە دێتەوە بۆ بەڕێوەبەرایەتیمان کاتەوە بۆ بەڕێوەبەرایەتیمان ئێمە پشکنینی کانزایی بۆ ئەکەین واتە پشکنین تاقیگەی بۆ ئەو مادەی کە هێتی چەو و لمەکەی کە لە پشکنین دەرچوو هەموو ئەو ئەولیاتە لە بەڕێوەبەرایەتیمان دەبێت سەرپەرشتیارێکی جیۆلۆجی بۆ دیاریەکەین کە پێویستەکە مانگانە راپۆرتی هەبێت سەبارەت بۆکانەیە دواتر دەنێردێتە وەزارەتی سامانە سروشتیەکان ڕەزامەندی لەسەر دێتەوە پارەی مواد و هەندێک ئیجرائاتی ئیداری تر هەیە دەست بەکارە بێت کەواتە هەر یەک لەم بەڕێوەبەرایەتیانە لەم لایەنانە ئەگەر ڕازی نەبن نابێت تا مۆڵەت. کاک ئەدگار ئەو کارگانە ژمارەیان چەندێکە کە ئێوە مۆڵەتان پێداون؟ ئێمە لە ئێستا تقریبان 40 کارگە واتە 40 کانی چۆلم لە سنووری داری گەرمیان سەرقاڵی نوێکردنەوەی مۆڵتن یاخود مۆڵتەکانی نوێ کراوەتەوە و واتە بەردەوام هەموو دەکات. ئەم کارگانە یانی ڕەزامەندی لایەنە ژینگەیەکان و فەرمانگە و بەڕێوەبەرایەتیەکانیان هەبووە بەڵێ. بەوەی کە لەو ناوچەیە ئیش بکەن و دواتر دێ هاتوونەتە لای ئێوە ئێوەش مۆڵەتان هیچ پێداون. کانێکی چەولم بەبێ ڕەزامەندی سەرجەم لایەنە پەیوەندیدارەکان مۆڵەتی بۆ نوێ ناکرێت یاخود مۆڵەتی پێ نادرێت دواتر لەبەر گرێبەستی بۆ کرێت ئێمە حاڵەتی وامان هەبووە هەبووە ڕێگاوبان ڕازی نەبوو لەسەر لەبەر نزیک بوو لە پردەوە چوین ئەو شوێنان بۆ گۆڕ بۆ شوێنێکی دوورتر لە پردێک یاخود لە ڕێگاکەوە هەبووە دارستان پاوان ڕازی نەبووە بۆ لەبەری نزیکی دارستان بووە دارستانی سروشتی لەسەر ڕووباری سیروان دوور مەخصوص بۆ شوێنێک کە دوور بێ لە دارستانەوە یەکەی کارگەری سنوورەکە ڕازی بوو لەسەری کەواتە هەر هەموو لایەنە پەیوەندیدارەکان ڕازی بوون کەواتە ئەبێت چی بکەن دوای ئەوەی کە مۆڵتی وەرگرت بەڕێوەبەرایەتی ئێمە بەرپرسە لە چاودێریکردنی ئەو ڕووبەری کە بۆی دیاری کراوە بۆی کە تەجاوزی نەکات ئەبێ هەر لایەنە دوای بۆ ئەوەی کە خۆی تەجاوز دەکات یانی ئێستا بەڵێ. بەشێکی زۆر لەو کارگانەی کە با بڵێن مۆڵەتیان پێدراوە و کار ئەکەن لەو ناوچانە بوون بە هۆکار بۆ ئەوەی کە ڕێڕەوی ئاوەکە بگۆڕن و گۆماو دروست کەن و بەشێکی زۆر لە زیندەوەرەکان لەناو بەرن و هاوکات بەشێکی زۆر لە درەختی خۆڕسک لەو ناوچەیە لەناو بەرن بۆ ئەمانە ئێوە چ ڕێکارێکتان گرتووەتە بەر یاخود دەوری فەرمانگەکانی تری تایبەت بە ژینگە و بە ڕووبەرە سەوزایەکان چی بووە لەم لایەنەوە؟ بەڕاستی ئێمە گرفتێکی سەرەکیمان لەوایە کە. ئەو تەنسیقە لە نێوان فەرمانگان هەیە من لە ساڵ 2015 کە لەم بەڕێوەبەرایەتیەم هەمیشە گرفتن لەوە بووە هەموو بەڕێوەبەرایەتەکان ئەیانەوێت ئیشەکان ئێمە جێبەجێ بکەین من ڕێنمایی ڕێگاوبانە ئێمە جێبەجێ بکەین ڕێنمایی ژینگەی ئێمە جێبەجێ بکەین ناکرێت هەموو بەڕێوەبەرایەتەکان هەموو بەڕێوەبەرایەتەکان وەکو پێویست نییە وەکو پێویست نییە هەموو بەڕێوەبەرایەتەکان ئاگدارن کە چوار نقطەی GPS پێدراوە لەم شوێنەیە فڵان هاوڵاتی کار دەکات ئەگەر فەرمانگەی ژینگەیە بەپێی ڕێنمایەکانی ژینگەی کە ئیشی ئەوانە ئێمە لێی نازانین ئەسڵەن ئیشی ئێمە نیە بۆشمان تەداخل بکەین ئەبێت چاودێری بکەن ئەگەر بێتە هۆی لێڵبوونی ڕووباری سیوان ئەبێ ئیجراتی بەرامبەر بکەن نەیەڵێت ئەگەر حەوز تەرسیبی نیە ئەبێ ئیجراتەکە بێ ئەوان بیکەن ئەبێ ئەوان ئیجراتەکان بکەن ئەو ئێمە ئیجراتانە تەنها کراوە بەرپرسین کاک یادگار تەنها وەکو ئەوەی کە بەرپرسین زانیاریتان هەبێ تەنها ببورە بۆی ئەمە تەواو ئێمە تەنها بەرپرسین لەو ڕووبەرەی کە بۆی دیاری کراوە شەش دۆنی بۆ دیاری کراوە لە دەرەوەی ئەو سنوورە گەر کار بکا بە تەجاوز سزای دەین بەپێی دوایین ڕێنمایی ساڵی 2020 وەزارەتی سامان سروشتیەکان بە سێ هێندەی مەترێک ئەگەر مەتری 250 دینار ئێستا ئەگەر بە تەجاوز هەڵی بگرێت مەتری 750 دیناری لەسەر حسابەکەین ئەگینا ئەگەر دار ئەبرێتەوە بەرەبراتی دارستان و پاوانی گەرمیان هەیە پۆلیسی پاراستنی دارستان و ژینگەی گەرمیان هەیە ئەگەر ئاوی ڕووباری سیروان لێڵ ئەکات فەرمانگەی ژینگەی گەرمیان هەیە ئەگەر لە نزیک ڕوو پردێ ئیشی کردووە لە نزیک ڕێگای ئیشی کردووە بەڕێوەبەرایەتی ڕێگاوبانی گەرمیان هەیە هەموو ئەمانە وەکو من ئاگادارن یانی ئێمەش لایەنێکین لەو کاک ئەدگار لەو ئەوان ڕووەوە. ڕاستەوخۆیان بە شێوەی ڕاستەوخۆی ئەتوانن با بڵێین ئەو کارگانە سزا بەڵێ بدەن یاخود لە ڕێگەی ئێوەوە بەڵێ ئەتوانن بەڵێ هەر هەموویان خۆیان بە شێوەی ڕێنمایی و ڕاستەوخۆ ئەتوانن ڕێنمایی و ئایا یاسای ئەوەن تایبەت بە خۆیان هەیە. ئەوەندەی ئێوە زانیاریتان هەبێ ئەوان هەڵساون بە گرتنەبەری ئەم ڕێکارە؟ ئێمە نازانین تا چەند بەڵام ئەوەندەی ئێمە ئاگادارین وەکو پێویست نییە بۆ لەبەرەی زۆر جار کە قسە کرێت ڕووباری سیوان لێڵ کراوە هەمویان ینی هەم ڕۆژنامەنووسان هەم چالاکوانن یەکسەر یاخود پەیوەندی بە ئێمە وەکو نەخۆسازانی ئێمە ئەکەن ئەمەش دەرخەری ئەوەیە کە لایەنەکان تر وەکو پێویست نین ینی ئاگادار نین ئایا لایەنێک تر من پێشتریش وتومە ئەبێ هەر یەکە و ئەگەر یەک بەڕێوەبەراتی چاودێری بکات لە کوێ پێنج بەڕێوەبەراتی بێ کات چاودێری بکات کاتە زووتر کۆنترۆڵ ئەکرێ ئەو کانەی کە لەوێ هەیە ئێمە گرفتەکان لێرە زۆر جاوتومانە بۆ من لە ساڵی 2015 ئەمە ئەو کات بەڕێوبەری نەوت و کانزاکانی گەرمیان لەگەڵ دارستان و پاوانی گەرمیان لەگەڵ ئیدارەی گەرمیان لەگەڵ فەرمانگەی ژینگەی گەرمیان بڕیارماندا وەکو قەرەوبیەک بۆ لە ناوبردنی ئەو سەوزاییە هەر خاوەنکانێک ئەو کاتە بڕیارماندا بڕی 300 نەمام ساڵانە لەگەڵ نوێکردنەوەیدا بنێژرێت و فەرمانگەی ژینگەی گەرمیان سەرپەرشتی بکات. سروشتی کاری کانەکانی چەولم تێکدانی ئەو سنوورێکە ئیشتیاک ئەو ڕووبەرێکە ئیشتیاکات گرنگەوەی نێڵین لەو ڕووبەری خۆی دەربچێت لەو ڕووبەری خۆی دەرچوو لەبەری ئێمە هیچ کانێکی چەولم دیاری ناکەین ئەگەر نزیک بێت لە داری سروشتیەوە نزیک بێت لە ڕووباری سیروانەوە لە ڕێڕەی ڕووباری سیروانەوە ئەگەر نزیک بێت لە ڕێگاوە نزیک بێت لە پردەوە نزیک بێت لە شوێنەوار و نزیک بێت تاری کارەبا مۆڵەت نادەن هیچ شێوەیەک ئەو شوار شێوەی کە بۆی دیارێک بێت ئەگەر لە ناو دارستان و ئیشی کردوێ بە تەجاوز ئیشی کردووە کەواتە ئێمە سزای دەین لەسەر ئەوەی موادەکەی بە تەجاوز هەڵگرتووە ئێمە حاڵەتی ئەومان هەبوو پێشتر من خۆم شخصی چوومە سەر کانێکی چەولم سەیرەکەم ناو دارێکە ئیشی کردووە وەکو بەڕێوەبەراتی لیژنەم ناردووە تەجاوزەکەم لەسەر ئێژما کردووە بە تەلەفۆن یەکسەر دارستان و پاوانمان ئاگدار کردو چوونن سەری لەسەر بڕینەوەی دارەکەش غەرامەیان کاک کردووە. ئێمە کەمێک پێش ئێستا لەگەڵ پسپۆڕێکی بەڕێوەبردنی سەرچاوە ئاویەکان چووینە و ناوچە بە شێوەیەکی بەڵێ. مەیدانی و ناوچەیەمان بینی یانی ئاماژەی بەوە کرد کە یەکێک لەو کارگانەی کە با بڵێین قەرار دراوە کە لەم ناوچەیە نابێ ئیش کا وەکو قەراری کە بەڕێزت ئاماژەت بەڵێ. پێ کرد بەڵام پێی وتین وتی بیبینن کە ئەوان ئێستا کار ئەکەن بە شێوەی بەردەوامی ئیش ئەکەن ئێمە واتە دوور لە چاوی ئێوە ئایا ئێوە بۆ ئەمە چی ئەکەن لیژنەی بۆ دەرەکەن سزای ئێمە ئەدەن یانی چۆن ئەکرێت؟ وەکو ناو بڕیار نەدراوە هیچ کانێک نوێ نەکرێتەوە فڵان کانی چەولم نوێ نەکرێتەوە لە هەموو کۆبوونەوەکانی کە کراوە سەبارەت بە کانەکانی چەولم بەڵکو بڕیار دراوە هەر کانێکی چەولم ڕەزامەندی سەرجەم لایەنە پەیوەندیدارەکان بەدەست نەهێنێت واتە بەپێی یاسا و ڕێنمایەکان کار نەکات مۆڵەتی بۆ نوێ نەکرێتەوە هەموو کانەکان هاتوون دەستیان کردووە بە ڕێکارەکان کە پێشتر باسم کرد ئەگەر یەک کانی چەولم هەر بەڕێوەبەرێک ڕازی نەبووبێت مۆڵەتە بۆ نوێ نەکردووە بەڵام هەموو کانەکانی چەولم ئەوەی تاوەکو ئێستا هاتووتە بەردەستی ئێمە جگە لە یەک کانی چەولم کە نزیکی بەنداوی باوانورە ئێمە هەر ساڵی ڕابردوو بۆمان نوێ نەکردەوە هیچ کانێکی چۆلم هیچ بەڕێوەبەرایەتێک لاری نەبوو لەسەر نوێکردنەوەکەی. کاک ئەدگار ئەم کانانە ینی زیان ئەگەیەنن زیان ئەگەیەنن وەک پێشتریش ینی ئاماژەمان پێکردووە بە گۆڕینی ڕێڕەوی ئەم ئاوە و بە دروستکردنی گۆماوە بە لەناوبردنی ئەم ڕووبەرە سەوزایانە ینی ناکرێت ئەمە وەکو تۆپێک مەسەلەن بەڕێوبەرایەتی نەوت و کانزاکانی گەرمیان هەڵیدات بۆ ساحەی فەرمانگەی ژینگە، فەرمانگەی ژینگە بۆ دارستان و پاوان، دارستان و پاوان بۆ پۆلیسی دارستان و ژینگە، لە کاتێکا یانی لە کۆتایی قەرارەکان ئەگەڕێتەوە لای ئێوە و. ئێمە کە کۆبوونەوەمان کرد و داین کۆبوونەوە ببورە ئێمە کە خۆمان هەرگیز ئەومان نەکرد تۆ فڕێدێنە ساحەی فلان دایرە لە ئاخر کۆبوونەوە قسەی من شەوە وتمە هەموومان بەیەکەوە ئێستاش ئێڵێم. ئێمە ئیش خۆمان جێبەجێ یعنی کردووە. پێتان وایە ئێوە لە مەیدانەکە هەن بەڵام ئێمە لە مە- ئەوان ئێمە ئێمە ئەم بەپێی ئێمە پێویست داتا نین. داتا ببورە بەداخەوە ئێستا ینی بە بۆنەی کۆتایی ساڵ ئەوانە داتاکان بۆردی بەدەست نییە بەڵام هەموو مانگێک هەشت بۆ نۆ بۆ دە خاوەن غەسالی ئێمە سزا ئەدەین. بە پێرێ نزیکی پێرێ لە کە بە داوام نزیکی کە داوای لە فەرمی لە ساڵی نەبووە. 2020 تایەوە چەند کارگەتان سزایەوە؟ تەسەور ئەوەی ئەکەم کە زیاد لە سەرپێچی ژینگەی کرد. 50 کارم جار سزاکان چی زیاد لە بوون جۆری 50 جار. سزاکان مادی جۆری بوون سزاکان یان مادیە قەرەبوو لە لای ئێمە تەنها. مادیە بۆ لەبەری بەرزترین بەپێی سزا یاسای بۆ ڕێکخستنی کارگەیەک چەندێک بووە؟ بەپێی ئەو بڕێک هەڵی گرتووە کان هەبوو 9 ملیۆن سزامان داوە. بەرزترین بۆ بەرزترین ئاست. بەپێی ئەو بڕێک هەڵێک دە سزا دەدرێت. ئێمە وەکو وتم ئەگەر ئێمە ئەو سنوورەی کە دیاری کردووە نەهێڵین بچێت دەرەوە بەردەوام سزای بدەین لەو سنوورە ئەوەستێت. ئەگەر لەسەر بڕینەوەی دارێک سزا درا دووبارەی ناکاتەوە. ئەگەر لەسەر نزیکی لە پردەوە سزا درا دووبارەی ناکاتەوە. ئەگەر لەسەر لێڵکردنی ڕووباری سیروان سزا درا دووبارەی ناکاتەوە. بەڵام ئێمە بەپێی پلانی خۆمن لە ساڵی 2016 تقریبا پلانێکمان دانا هەموو کانەکانی چۆلم بەپێی یاسا بێ لە ستا پەنجای پڕ بکاتەوە کەمتر نەبێ لە ستا پەنجا. ئەمە ئەمە کراوە؟ شێوازێکی زانستی ئەمە بەڵێ بەڵێ کراوە؟ زیاتریشمان پێکردن بۆی لەگەڵ هاتنی وەرزی لافاو موادی تر بنیشێت ئەو کانە نوێ ببێتەوە ساڵانە تۆ گەر لە 100 بە جلموت پێ پڕکەیتەوە مواد لە کوێ بنیشێت کاتە مواد کۆتایی پێ دێت ئێمە زیاتر لە ستا پەنجامان پێ پڕکردووە ساڵ هەبووە گۆماو هی دە پانز ساڵ پێش ئێستا ئێستا پێمان پڕکردنەوە بە ئێستاشەوە بەڵام خۆ تۆ لە ماوەی مۆڵەتەکەی ئەوی پڕی کاتەوە کە ساڵێکە ناکرێ بڵێ تۆ جاری واز لە ئیش بێنە ئەم گۆمانە بۆ من پڕکەرەوە دواتر دەست بکە بە ئیشی خۆت ئەمە کاتی لێ ڕوە مەسروفی ڕۆژانە ئێمە ڕاستەکەەوە ناکرێت تەنها چاومان سیروان ببینێ و چاومان خاوەنی کانەکان نەبینێت ئیسسمارەکان لێرە مسسمرن بە پێی یاسا مافی خۆی هەیە کە لێ ئیش خۆی پارێزەرانی ژینگەژانی و پەیامیان هەبوو کە من ئاگدار بمەوەیە کە ئەوان دژی بژانەوەی ئابووری وڵاتە نین بەڵام دژی ئەوەن کە ئابووری لەسەر حسابی ژینگە با بڵێن ببوژێنرێتەوە و ئێمە ئەومان بیر نەچێت کە ینی داهاتووی ئاو لە کوردستانە ڕوبەڕووی مەترسیەکی گەورەیە بێتەوە ئێستا ئێمە ئەو ئاوە پاکانەشی کە هەمانە پیسی ئەکەین وەکو ئێوە پسپۆڕی ژینگەش ئاماژەی پێکرد کە ئەو سەرچاوە ئاویانەی ئاوی خواردنەوەی خەڵک یعنی پیس بووە ینی ئەگەر ئەم مەترسیانیانە گەرم دەستدرێژیانە بەردەوام بێ و مەترسی زیاتر لەسەر داهاتووی ئاو لەسەر پیسبوونی ئاو دروست دەبێ و خەڵکیش لەمە زەرەرمەندە و تەندروستی خەڵکیشەکەوێتە مەترسیەوە ئێوە بۆی ڕێگری لەم مەترسیانە بکەن بۆ داهاتوو چی ئەکەن؟ من یەک قسەم هەیە بەرپرسیشم لەم قسەیەم لە سنووری ئیدارەی گەرمیان کە لەو چلی کانی چەولمە یەک کانی چەولم قوڕاوەکە بچێتە ناو ڕووباری سیروانەوە بەرپرسم لەو قسەیە شتی وا نییە لەلای ئێمە بەڵام لە سەروتر خۆکانی چەولم هەیە سنووری من درێژ بێتەوە تاکو دەربەندیخان و سلێمانی ئایا لەوێ چۆنە نازانم من وەرە سنووری ئێمە نیە بەداوچنی بۆ ناکەین ئەنی ڕووباری سیروان ئەو شوێنێکە بۆ دەرێ کاک سەر بگرە زانی چۆنە من هاوڕام لێڵاوەکە چۆنە کە کاک سیروان ئەڵێ ئەڵێ بۆچی لێ ڕووباری سیروان لێڵە بێت بەڵێ. لە شوێنی هۆپەرەکەی موادێک ئاشۆرێتەوە شوێنی هۆپەری ئێمە لە کیلومتر و دو کیلومتر کەمتر لە ڕووباری سیروان نیمانە بە هیچ شێوەیەک ناگاتە ڕووباری سیروان هەموو ڕووباری سیروان گەر خۆتان بینیبێتان لەگەڵ ئارەسەی ڕووبارەکەیە بە هیچ شێوەیەک پاکردنەوەی ئەو مادەکەی شۆر ناچتە ئەوێ ئەگەر بڵێ کاتی هەڵگرنی ئێمە هیچ کانێکمان نییە 100 متر کەمتر لە ڕووباری سیروان دوور ڕۆڵی ئەوەشمان بینیوە بڕینەوە دارێکمان بینی بێت نووسراومان کردووە یاخود تەلەفۆنمان کردووە دارستان و فانی گەرمیان ئەگەر لێکردن هەبێ وە فەرمانگەی ژینگەی گەرمیان بەڵام ئێستاش لەم دڵنیام لەوەی کە ئەوەی کە هەیە سنووری ئیدارەی گەرمیان نەبێت لەبەری کاک ئەدگار. تێکەڵیەکە کاک سەروەر بەڵێ. ئێمە تێکەڵیکی زۆر لە کانەکان هەیە لە سنووری ئێمەیە ئەم بەر ڕووباری سیروان تاکو نزیک بانی خان سنووری ئێمەیە لەو بەرە تاوەکو مەدان و هەم ئەم هەموو کارش کە کردومانە بۆ یەک قسە تاوکەم ئێمە بە ستافێکی سێ کەسیەوەتە سێ جیۆلۆژی لە بەڕێوەتی و کانزەکانی گەرمە سەرپەرشتی چل کانی چەولمەکەم بەدەل لەوەی کە سەرپەرشیار جیۆلۆژی دانراوە وەکو فەرمانگە وەکو بەڕێوەبەرایەتی بە سێ جیۆلۆژی وەکو کۆتا پەیامی بەڕێزت بۆی ئێمە با بڵین لە ئەمڕۆوە ڕێگری لەو دەستدرێژیانە بکرێت و خەڵک و وە ڕووبارەکە و ئەو درەختانی کە لەسەر ئەو ڕووبارە هەن بپارێزرێن ئێوە چ ڕێگەیەک ئەگرنە بەر و چی ئەکەن؟ ئەکرێت هەر یەکە و ئیشی خۆی بکات هیچ گرفتێکمان لەسەر ڕووباری سیروان نامێنێت هەر فەرمانگەیەک و هەستێ بە ئیشی خۆی هیچ گرفتێک نامێت بە دڵنیاییەوە. دەستت خۆش بێت زۆر زۆر سوپاس کاک ئەدگار ماندوومان کردی لەش ساغ بێت. کارگەکان بە مۆڵەتی دامەزراوە حکومیەکان کار دەکەن لەسەر ڕووبار و چەمەکان یاسا و ڕێنمایە ژینگەکانیان بەسەردا جێبەجێ ناکرێت و چاودێری ژینگەیی بوونی نییە، بۆیە بەردەوامن لە تێکدان و شێواندنی سروشت، لە گۆڕینی ڕێڕەوی ئاوەکە و لە هەڵکەندنی چاڵ و و هەروەها لەناوبردنی زیندەوەر و درەختەکان. تا بەرنامەیەکی دیکەی ژینگەیی بە خوای گەورەتان دەسپێرین. خواتان لەگەڵ.